کیبلەر چێ بابزان؟ کیبلەر یوهان کیبلەر زانایەکی astronomer ە، گەردووناسە ئەڵمانیا، لە سەدەی هەفتەم سێ یاسای داڕشت سەبارەت بە خولانەوەی هەسارەکان، نەک هەر هەسارەکان، هەموو ئەو شتانەی کە دەسوڕێنەوە بە دەوری یەکتردا بە شێوەیەکی هێلکەی دەسوڕێتەوە. ئەو هات سێ قانونی داڕشت. یەکەم، Kepler's first law. تەماشای ناوەکانی دیکەشی بزانن، چونکە لە ئیمتحان لەوانەیە بە ناوەکانی کە بێتەوە. باشە، Kepler first law پێشی دەگوترێ orbital. باشە، لەبەر چی دەگوترێ orbital؟ باسی خولانەوەی هەسارەکان دەکات بە دەوری خۆر. هەروەها ناوەچکەشی هەیە، پێی دەگوترێ elliptical law. Orbit ئەو بە خۆتان دەزان یعنی خولگا، elliptical یش یعنی هێلکەیی. باشە، ئەو مەبەستی چییە لەو یاسایە؟ کە هەموو هەسارەکان لە خولگەیەکی هێلکەیی بە دەوری خۆردا دەسوڕێنەوە. کاتێک خۆر یەکێک لە تیشکۆکان. باشە، لەبەر چی ئەو قسەیە؟ چکە هێلکەیی دوو تیشکۆی هەیە. ئەمە شێوەی بازنەمان هەیە، بازنە یەک تیشکۆی هەیە، بەڵام هێلکەیی دوو تیشکۆی هەیە. لەوێ هەموو هەسارەکان بە خولگەیەکی هێلکەی بە دەوری خۆردا دەسوڕێتەوە. کاتێ خۆر یەکێک بی لە تیشکۆکان، یعنی فەرقی نییە، یان لێرە بی یان لێرە بی، هیچ فەرقی نییە، مهم لە یەک لای بی نەک لە هەردوو تیشکۆی. باشە، هەموو هەسارەیەک لە خولگەیەکی هێلکەی بە دەوری خۆردا دەسوڕێتەوە کاتێ خۆر یەکێک بی لە تیشکۆکان. تەواو پێناسەکە؟ دووبارەکەینەوە، دووبارەکەینەوە. تەواو ڕۆی تەماشای. کاتێ هەسارەکە دەگاتە ئێرە چی لێ دێت؟ خێراییەکەی زیاد دەکات. کاتێ هەسارەکە گەیشتە ئێرە خێرایی کەم دەکات. ئەو خاڵە، باشە، دێمە ئێرە، پێی دەوترێتی perihelion. هەروەها ناوەچکەشی هەیە، perigee. هەروەها ناوەچکەشی هەیە، periapsis. ناوەچکەشی هەیە، periastron. هەر چار ناوەکەی بزانن باشە، چونکە لەوانەیە ئەم برێم perigee یان برێم periastron. وشەی peri near، مەبەستم چیە لە near؟ ئەو خاڵەیە. ئەگەر پێناسەی perigee بکەین یان perihelion یان periastron یان periapsis، ئەو خاڵەیە کە نزیکە لە خۆر و لەو خاڵە هەسارەکە خێرایی زیاد دەکات. ئەو پێناسەی ئەو خاڵەیە. کەواتە کە هەسارەکە گەیشتە نزیک خۆر پێی دەوتری perigee و خێراییشی لێرە زیاد دەکات. تەواو، چینە خاڵەکەی ترە. کاتێ هەسارەکە دەگاتە ئەو خاڵە کە دوورە لە خۆر پێی دەوترێ apogee، apohelion، apoapsis، وها apoastron. وشەی apo واتە far، دوور. تەواو، لێرە چییە؟ لێرە هەسارەکە کاتێک دوور دەکەویتەوە لە خۆر پێی دەوترێ apogee، aphelion، apastron، apoapsis، هەر یەکەکیان و لەو خاڵە هەسارەکە خێرایی کەم دەکات. تەواو، کەس پرسیاری هەیە؟ بابا. ئەوە لە بۆ هەموو هەسارەکانیان بەس؟ هەمووی، هەر هەمووی، نەک لە بۆ زەوی. ئەمە نارێن زەوی، دەرێن هەسارەکان، وانە؟ هەسارەکان حەقمان زەوی نییە. تەواو؟ چینە سەر قانونی دووەم. ئەوە هەموو شتی قانونی یەکەم. هەرچەندە لە ناو قانونی یەکەم شتێک هەیە با ئەویش باس کەین. ناوەکانیشی بزانن هەر قانونەک نەک first law، یعنی بزانەوە elliptical یشی پێ دەگوترێ و orbital یشی پێ دەگوترێ. باشە؟ تەماشە شتێکمان هەیە هی کە eccentricity. باشە، eccentricity قانونەکەی تێدەرێ E یەکسانە بە یەک ناقس B لەسەر A توان. بازانین ئەو eccentricity یە چییە؟ وە تازە باسمان کرد شێوەی هێلکەیەکە. باشە، ئەو semi major axis ی پێ دەرێن، ئەوەش semi minor axis ی. باشە، ئەو کورتترین خاڵە و ئەوەش درێژترین خاڵە. هیچ دەکا ئی پێشانت دەدا کە ئایا ئەو سوڕانەوەیە هێلکەیە یان hyperbola یە یان parabola یە یان circle. بازنەی ئەگەر E یەکسان بوو بە صفر، ئەوە circle. باشە، ئەگەر E لە نێوان صفر و یەک بوو، ئەوە elliptical. ئەگەر E یەکسانی بە یەک، ئەوە parabola. ئەگەر E گەورەتر بوو لە یەک، ئەوە hyper. استفاده به حياتي. حتمەن ئەمن ئەستێرەم هەیە، ئیشم لەسەر کردیە، یەکەی سفر کە سفر بوو، یعنی شێوەی هێلکەی نییە سوڕانەوەکەی. ئەوە سوڕانەوەیە. دەزانم. سوڕانەوەکەی circle ە. هەی. دکتۆر، پرسیارێکم هەبوو بۆ ئێستا دەرێ سوڕانەوەکەی هێلکەییە کە دەڕاتن بە بڵێن ئەو شوێنە کە خێرایەکەی لێکەم دەبیتەوە، مەفروض وایە یعنی قوتەکەی بیگەڕێنەوە لەناو لە مەساری خۆی دادا. ئەی بەخۆی خۆ ئەوانە هەموو خۆیان لە نێوان هەیە، هەمووی کارەبا و مقناتیسی لە نێوان هەیە، بە هەندێک سوڕانەوە. ئەوە سوڕانەوەی کوس circle زۆر یعنی شتەکە لەکن غەریبە، دوێ پرسیارم کرد. کو circle ە. ئەمن مەبەستم لە هەسارەکان نیە بە دەوری خۆرەکان، سوڕانەوەی خۆی خۆی. ئای خۆی. ئی خۆی ئەستێرە. ئەمن باسی ئەستێرە دەکەم، باسی وانە ناکەم. باشە، ئەتو گوتت کو E صفر دەبی، ئەم مەبەستم لە سوڕانەوەی هەسارەکان بە دەوری خۆر نییە، دەرێم ئەستێرەم هەیە، ئەستێرەم هەیە ئەوەندەیە بابە. باشە، تێکەڵ مەکەن. مەبەستم لە سوڕانەوەی هەسارەکان نییە، هەسارەکان هەموویان بە هێلکەی بە دەوری خۆردا دەسوڕێنەوە. ئەمن مەبەستم لە ئەستێرە بوو. ئێستا تۆ ئەو پرسیارت کرد، دەرێ هەیە E صفر بی، دەرێم بەڵێ، چونکە ئەمن ئەستێرەم هەیە، ئیشم لەسەر کردیە، یەکەی صفرە. باشە، نەک برێ شتوان هەیە، بەس تایبەت بە ئەستێرەکان نەک بە سوڕانی هەسار. باشە بابا، تەواو. چینە سەر قانونی دووەمی کبلەر، چونکە ئەوە مهمە ها. دەزانیتان لە چێوە دەزانی کامەیانە بەوەی ئایا elliptical ە، circular ە یان parabola یە یان hyperbola یە. جۆری سوڕانەوەکە بە E دەیزانی، eccentricity. با بچینە سەر قانونی دووەمی کبلەر کە قانونێکی ئاسان و زۆر خۆشیشە، زۆر شتیشی لەسەر نییە وەکو پرسیار شیکارکردن. زیاتر پرسیار شیکارکردن لە کبرە. دەچینە سەر قانونی سێ. باشە، Kepler second law، هەروەها پێی دەرێن equal area یان هەر area law. باشە یان پێی دەلێن area law یان equal area یان Kepler second law. باشە ئەو ناوانەی هەیە. لێرە ئەو خەتە خەیاڵیەی کە خۆر بە هەسارە دەبەستەوە ئەو خەتە ئەمە دروستمان کردی لە بە هەندێک پێ دەڵێن خەتی خەیاڵی ئەو هێلە خەیاڵیەی کە خۆر بە هەسارە دەبەستەوە هەمان کات لە هەمان مەسافە بەڕێ دەکات کەواتە delta x یەکسانە بە delta t واتە ئەو مەسافەی کە دەبڕی لە هەموو لایەک ئەوە پاک پاک دەکەیت. باشە ئەوە هەموو part ەکانی یەکسانە تەنها ئێرە نەبیت لێرە زانە مەسافەکە زۆر گەورەیە وانیا لە چاو لایەکانی کە بەڵام هەمان کاتیش دەبڕی لۆ هەمان سورعەتە. خێرایەکی زیاتر. باشە لەبەر چی چونکە لێرە خێرایی هەسارە زۆر دەبیتن لەبەر هەندێ هەمان مەسافە نییە مەسافەکە زۆرە هەمان مەسافەیە لەگەڵ ئەوانە نا مەسافەکە زۆرە بەس لەبەر ئەوەی زۆر بە خێرایی دەڕوا مەسافە چی گەورە لە هەمان کات دەبڕی هەمان کاتی وانە ئێستا گەیشت یان نا؟ تەماشای بەخۆی دەرێ ئەو هێلە خەیاڵیە کە خۆر بە هەسار دەبستەوە هەمان مەسافە لە هەمان کاتدا دەبڕێت باشە کات یەکسانە بە ئەو مەسافەیە کە دەبڕیت بەڵام ئەگەر بێ part part ی کەین تەماشا ئەو یەکسانە بەخۆیەوە یەکسانە یەکسانن باشە بەس ئەو x ە گەورەیە لە چاو ئەو بەشانە x مەبەستم مەسافە باشە دووری بەڵام لە هەمان کات بە هەمان کاتی وانە دەبڕی ئەگەر ئەوە 10 دەقەی بوێ ئێرە 10 دەقەی بوێ بۆ نمونە ها خۆی زۆری دەوێت ئەوە 10 دەقەی بوێتن ئەوەش لێرەش بە هەمان شێوە 10 دەقەی دەوێت کەچی مەسافەکە زۆرە کو بە 10 دەقە ڕۆیی و مەسافەش زۆر وەکو ئەوە وایە ئەمە دوو سیارەمان هەیە باشە سیارەیە بە خێراییەکی زۆر مەسافەکی زۆر دەبڕی بەڵام سیارەکەی کە خێرایی کەمە بەس مەسافەکی کەم دەبڕی هەمان کاتیان بڕی ئەو بە 10 دەقە گەیشت ئەو بە 10 دەقە گەیشت کەچی ئەو مەسافەکەی زۆرتر بوو. بەڵێن ئەمن لێرە دەچمە شەقڵاوە کەسێکی کەش هەیە محەممەد دەستە مەسیف شەقڵاوە دوورترە لە مەسیف بەڵام محەممەد بە سەبر دەڕوا ئەم بە خێرا دەڕۆ هەردووکمان لە هەمان کات دەگەینە ئەو شوێنەی دەمانەوێت بەچی چونکە لێرە خێراییەکەی زۆرتر بوو کە لێرە هەسارەکە خێراییەکەی زۆرترە کەواتە مەسافەکی زیاتری بڕی بەرهەندێ خێرایی مەسافەکە وەکو یەک دەبن مەبەستی نییە کە بڵێن ئەو مەسافەیە یەکسانە بەو مەسافەیە نا مەسافە و خێراییەکە یەکسان دەبن کاتەکە مەسافە لەگەڵ کاتەکە یەکسان دەبێت. ئەو مەسافە و کاتێک کە دەبڕی هەمان لێرەش دەبڕی لێرەش دەبڕی لێرەش دەبڕی لێرەش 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 لێرە وەک یەک. تەواو؟ گەیشتیان نا؟ پرسیار بابا پرسیار هەیە؟ ئەوە ئەینی دەگەڕێتەوە سەر ئەوەی ئەو فکرەیەی کە هەسارەکان لە خاڵی perilune خێراییان زۆرە لە خاڵی aphelion خێراییان کەم هەر دەگەڕێتەوە سەر ئەو قانە بە هەندێ delta x یەکسانە بە delta t وەکو پرسیار لەسەر وەی نایەتەوە تەنها قانون نەسی قانونەکەی کە دەرێ ئەو هێلە خەیاڵیەی کە خۆر دەبەستێتەوە بە هەسارە هەمان مەسافە لە هەمان کاتدا دەبڕێت. تەواو بچنە سەر قانونی سێیەم. چی؟ Harmonic law یان period law. لەوانەیە ئەم برێم پێناسەی period law ملۆ بکە. ئەگەر تۆ نەزانی period law قانونی سێیەمە نازانی نەسەکە چ دەرێ وانە؟ باشە بەر هەندێ ئەو ناوانە بزانن ئەم پێی دەرێن harmonic لەوانەیە برێم harmonic law چییە؟ ئەو کاتە پێم دەرێ harmonic چیە نەماخیە؟ Harmonic law یان period law هەمان ئەو قانونەیە کە سێیەمی کبلەتەکە باشە ئەمە لێرە چ دەرێ؟ ئەوە قسەکان چتانە دەنگتان دێ دەنگتان دێ قسەکان دەشرێن کوڕەکانن. ئەوە ئاوە باشە ئەوەش 20 تەماشا کاتێ هەسارەکە بە دەوری خۆردا دەسوڕێتەوە چی هەیە؟ Central force ی هەیە لەگەڵ gravitation force ی هەیە. هەم gravitation force ی هەیە هەم central force ی هەیە. لۆ کە سوڕانەوەیە و gravitation تەئسیری لێ دەکاتن ئەویش تەئسیر باشە ئەوە وەکو اشتقاق لەسەر تاوانکردنیە بەس ئەمن لێرە اشتقاقەکەی لەبەر چی دەکەم ئەتا بزانم یاساکە لە چێوە هاتیە باشە ئەوە V ە V خێرایە velocity خێرای دەکاتە چ؟ بەپێی قانونی خۆی. ئافەرین X لەسەر T مەسافە لە یەکەی کاتدا خێرای دائیمەوەیە تو مەسافەیەک دەبڕی لە کات ئەوە تەماشای چیە مەسافەکە چ دەکات دەکاتە دوو pi R کاتەکەش چیە دوو جاشە وەرن دوو جاری دەبتە چی؟ چوار pi تواندوو R تواندوو لەسەر T تواندوو G ئەوە gravitation ە باشە سابتە gravitation. سابتە 6.6 جارم دەتوان سالب باشە سابتە دەین دوو لاو دوو نێوانی دەکەی باشە سات 6.67 فەرقی چیە لەگەڵ 6.6؟ باشە بابا ئەوەندە ئەوە مەبن حەقت مەبن باش باوان ئەوە ثابتێک دادێنێن T توان ڕاستەوانە دەگۆڕێن لەگەڵ R توان ئەو ئەو R توانسێ بەخۆی سمی measure X ئەو ئەو R ە چ پەیوەندی بە ئەو پێوە هەبوو؟ Velocity گوتمان X لەسەر T X ەکەم بەس دەتانی بەس ئەو دوو pi لە بۆ وەربگری. بەس X ەکەی وەردەگری بۆ بەر ئەوەی لێ نابێ هەدەوێت. بڕۆ سەر بەری بەڵێ بڕۆ سەر بەری بزان بە چیەکە دەکاتە دوو pi R. بزان بە تۆ کامل ڕووبەرەکە ناسوڕێتەوە بەس دوو pi R وەردەگرن. R ەکە لێ وەردەگری. ئێستا زانیتان لە چێوە هات کە زۆر مهمە زۆر جار دەرێ V م لۆ بدۆزەوە. چاپیەکەمان لە چێ نووسی؟ ئەو. باشە ئاگادار بن زۆر جار v یەکەی دەوێت زۆر جاریش R مان دەوێت و لەوەشەوە شتێکەمان هەیە کە دەبێت T دوو لەسەر T one هەموو توان دوو یەکسانە بە R one لەسەر R two هەموو توان سێ. ئەوانە چییە؟ بۆ نمونە sun مان هەیە لەگەڵ یەکێک لە هەسارەکان پلۆتۆ. باشە عین ئەوە ئی sun ە ئەوەش ئی پلۆتۆ. یەکێکیان نادیار دەبی ئەمە ئەویتریان دەدۆزێت. T ئاگادار بن T پلەی گەرمی نییە ها period ە یعنی کات چەند کاتی بڕی. باشە R ەکەش radius ەکەیە لێرەوە دیارە لە ڕسمەکەی. تەواو ساین تا قانونەکە لە چێ هاتە؟ ئەو ئیشتقاقە لەسەرتان مەطلوب نییە. اشتقاق بەس یاساکە مەطلوبە. بەخۆی قانونەکان هەر ئەوەندە بوو. قانونی یەکەمی کپلەر کە پێی دەڵێن elliptical law یان law of orbit وتمان هەموو هەسارەکان لە خولگەیەکی هێلکەیی بە دەوری خۆردا دەسوڕێتەوە کاتێ خۆر یەکێک بی لە تیشکۆکان، چونکە هێلکە دوو تیشکۆی هەیە نەکات. ئەوە قانونی یەکەم. قانونی دووەم Kepler second law پێی دەرێ area law یان equal area law. ئەو هێڵە خەیاڵیەی کە خۆر بە پلانێتەکە دەبەستێتەوە هەمان مەسافە لە هەمان کاتدا تێپەڕ دەکات. قانونی سێیەمی کیبلەر دەرێت دووجای کات ئەو کاتێک کە پێویستە ڕاستەوانە دەگۆڕێ لەگەڵ سێجای ئێوە تیرەکە. ئەو قانون زانیشتیان لە چێوە هات لە کاتی سوڕانەوەی پلانێتەکە ئەو شتانەی تەسیری لێ دەکەن هینایتمان قانونی سێیەمان پێ دۆزیتەوە. زانی تا قانونی سێیەم لە چێوە هاتیە؟ لەو ڕسمەوە فکر لێ بکەنەوە ئەسارەکە بە دەوری خۆردا دەسوڕێتەوە چەند هێز تەسیری لێ دەکات. هێزەکانمان یەکسان کردیە قانونی سێیەمی کبلەر هات. جا ئەو قانونەی سێیەم زۆر زۆر پرسیار لەسەر شیکار دەکرێت. زۆر پرسیاریشمان لە ناو مەلزەمەکەی هەیە. دوێنێ ناردوو بڕگوت پرسیار لەسەر کبلەر. بەڵێ. ئەوەش ثانی کات مایە پرسیار شیکار تەماشای هەندێک جار پرسیاری کبلەر سەرت لێ دەشێت. باشە تا بۆ نمونە دەبێت period پاش period ەکەی area کەت دەداتێ بە ئەنقەست ئەتوو لە یەکەی ئەو یەکەی کە لەگەڵی نووسرایە دەزانی ئایا ئێمە ئایا period ە یان area باشە ئاگادار بن پرسیارەکانی کیبلەر هەمووی وایە دەبی زۆر بە جوانی بخینیەوە بزانی ئایا ئەو یەکەی لەگەڵ ئەو ژمارەیە نووسرایە تایبەتە بە چ نەک لەگەڵ قسەکەی بڕۆی لەگەڵ قسەکەی بڕۆی دێت تێکەڵ. وەکو پرسیار دەرێ ئەگەر semi measure exists ئەو دەرێ semi measure exists of 1.3 جارە دەتوان 22 کیلۆگرام. باشە لە یەکەی دیارە چیە؟ ئێ نووسیتی period لە پێش semi measure ئێ semi measure چیە؟ semi measure چیە؟ ئەیە هەروەها دەتوانیت بە کیلۆمەتر چونکە لۆ radius ە. بە زۆر دەردەچی بە کیلۆمەتر دەتوان 15 دەتوان 18 خۆنا باشە. ئەو جارێک دەرێ planet orbit ەکە ژمارەی دووەمی دایە دەتوان 9 کیلۆمەتر. What is the period of planet? period ی planet ەکەی دەوێت. period ەکە باشە ئەمە لێرە دوو ئێمی داینە. تەماشا دەکەم کامە کیلۆمەترە کیلۆگرام. ئەمە قانونەکمان هەبوو، باشە. شتێکی سێشی داینێ 1.98 لە توان 3. ئێمەش دوو M و R چی دار. ئەمە یاسامان هەیە لە ڕێژەی دوو M. چی؟ تەماشای ئەمە M ەکانمان لابا لادا، بەس ئەگەر دوو M ی دابوو هەر دوو M ەکەی کۆ دەکەینەوە، باشە؟ تەواو؟ ئەدی R ەکە؟ ئەمە لەو بەشەمان نەبوو گوتمان بە سابتی دادێنێ، وا نەبوو؟ ئەی بەخۆی قانونەکە ئەوها نەبوو؟ توان دوو دەکاتە چوار pi توان دوو لەسەر G M R توان سێ. بەخۆی قانونەکە ئەوە بوو. ئەمە چمان کرد؟ گوتمان ئەوەی بە سابسی دادنێ هەتا برین T توان دوو ڕاستەوانە دەگۆڕێ لەگەڵ R توان سێ. وامان گۆ یان نا؟ تەواو؟ ئێستا زانین لە کوێ هات؟ بەس لەبەر ئەوەی دوو mass ی دایە، کەواتە ئەمن نایم mass ە بچووکەکە لێرە ئیهمال کەم، لێم کۆی دەکەم. هەموو شتەکانم هەیە، M م هەیە، M ەکەی تریشم هەیە. ئەوە R ەکەم M، M ی یەکەم هەیە، M دووم هەیە، R ەکەشم هەیە، دای دەنێمەوە، یەکەم بۆ دەردەچێت، T توان دوو دەردەچی، سوایە ڕەجی بەوە T دەکاتە ڕەجی ئەو ژمارەیە کە دەردەچێت. هەرەوە پرسیارەکان زۆر ئاسانە، یان ڕاستەوخۆ دەرێ ئەگەر سیمیمەژەر F0 ژمارەکە دەدات، تریەدەکە چەند دەدات؟ ڕاست T توان دوو ڕاستەوانە دەگۆڕ لەگەڵ R سێ، کەواتە T توان دوو یەکسانە بە R توان سێ. T توان دوو دەکاتە ئەو ژمارە توان سێ دەکەی و یەکە بۆ دەکەیت. تەواو؟ و پرسیارێکمان هەیە، با ئەوەش بینین، چونکە لەوانەیە تەڵەبا ئەو فکرەی نەبیتن، باشە. یەک شتی بچووک، period ی زەوی چەندە بابا؟ 365 ڕۆژ. باشە، ئەگەر هات پرسیارێکمان هەبوو گوتی period ی planet ەکە چەندە، باش، سمی مەژەری planet ەکەی دا ئەوەندە کیلۆمەتر، سمی مەژەری sun ی دابوو و گوتی ئەوەندە کیلۆمەترە، ئایا period ی sun چەندە؟ period ەچکەی نەدایتە تۆ، بەس گۆتیتی ئەوەی زەوی، پێی گۆتی زەوی. کە گۆتی زەوی پێویست ناکاتە تو برێ تا period ی زەویەکە، یەکسەر بە خۆت دایدەنێەوە، باشە. دائیمیش ئەوە یەکەم شتەکەیە ئەوەی کە وەکو sun، دووەم ئەوەی بە دەوریدا دەسوڕێتەوە، باشە. دەڵێتن خۆرمان period ی خۆر چەندە ئەگەر هات و planet ێک بە دەوریدا سوڕایەوە؟ دائیم T یەکەکە sun دەبێت، کامە بە دەوریدا دەسوڕێتەوە ئەو دەبێتن. هەر وەکو ها ئەوگۆ هەتانە لە خوتبەیانی لە مختبەر، ئەو شتەی کە دەگۆڕی لەسەر X ە، ئەوەی کە دەگۆڕی لەسەر تەوەرەی، ئەوەش وایە. ئەوەی کە وەستاوەکێیە ئەوی تر بە دەوریدا دەسوڕێتەوە، یەکەمەکە دەبێتە کەسی گەورەکە sun ەکە، ئەوەی بە دەوریدا دەسوڕێتەوە دەبێتە دووەم. ئەوجا ئەگەر period م نەدابوو بەس باسی زەویم کردبوو، یەکسەر هەر لۆ خۆت دەبێت 365ەکە، باشە، لۆ خۆت یەکسەر دایدەنێ بەبێ ئەوەی بەبێ من کە period ت نەدایە، چونکە زۆر تەڵەبە هەیە لەوەی مشکلەی هەیە. بە ڕۆژ دایدەنێەوە؟ هەمووی تەواو دەکەی، بەس مەبەستمەوەی یەکسەر period ەکەی دادەنێ، باشە بابا، یەکسەر دایدەنێ. ئەگەر نەیکەیە ئەوەش زۆر ئاساییە، بەتەنێ 365 بنووسە کافیە. تەواو؟ دەستان خۆش بیت، سەرکەوتوو بن. ئەگەر پرسیارێک شتەک هەیە بیکەن بابا.